لەگەڵ نزیکبوونەوەی وادەی ناردنی 600 ملیارەکە شاندی هەرێم جارێکی تر چووەوە بەغدا و بڕیارە سبەینێ هەردوو وەزیری دارایی هەرێم و عراق لەگەڵ لیژنەی دارایی پەرلەمان لەسەر مووچە و بودجە کۆببنەوە پێشتر هەرێم دوو هەفتە کۆبوونەوەکەی دواخست و خستوویەتیە کاتی ناردنی پارەکە ئەوەش وەک گرفت دروستکردن لێک دەدرێتەوە لەبەردەم ناردنی پارە لە بەغداوە بۆ مووچەخۆران سەرۆکی چۆڵانەوەی نێونوو ئیمزاکانی بردە لای سەرۆک وەزیران سەرۆک وەزیران ئیجرائاتەکانی خۆی جێبەجێ دەکات سەرۆکی فراکسیۆنی نەوەی نوێش لە پەرلەمانی عێراق دەڵێت هەموو هەوڵێک دەدەن بۆ ئەوەی دابەشکردنی مووچەی هەرێم لە ڕێگەی بانکێکی عێراقی لە هەمواری بودجەدا جێگیر بکەن و دەشڵێت هەموو هەوڵێک دەدەن مووچە لە کێشمەکێشمی نێوان هەرێم و بەغدا دەربێنن تا چیتر مووچەخۆرانی هەرێم نەبنە قوربانی برنامەکە سعدی ئەحمەد پیرە وتەبێژی یەکێتی نیشتیمانی کوردستان لە کاتی بەشداریکردن لە بەرنامەی تاوتوێیە ناوچیدا لەلایەن پاسەوانەکانیەوە ناچار کرا بەرنامەکە بەجێ بهێڵێت و پاسەوانەکانی ئامێری پەخشەکەیان کوژاندەوە کاردانەوە و گومانەکاندا بەرامبەر پرۆژەکەی مەسرور بازانی بۆ مووچەی فرمانبەران لە ڕێگەی بانکەکەی خۆی بەردەوامن پرۆژەکە لە کاتێکدایە بانکەکەی سەرۆکی حکومەتی کارمەڕەکەر ژێرخانی بانکی نییە و تەنیا چەند لقێکی کەمی هەیە لە کاتێکدا لە هەرێم ملیۆنێک و 250 هەزار مووچەخۆر هەن کە پێویستیان بەوەیە هەزاران ئامێری ئیتیئم لە ناوچە جیاوازەکانی هەرێم دابنرێت تا بتوانن پارەی لێوە ڕابکێشن ئامادەکارەکانی کۆمیسیۆنی عراق بۆ ئەنجامدانی هەڵبژاردنی پەرلەمانی کوردستان بەردەوامن و لە سەرەتای مانگی داهاتووەوە دەست بە تۆمارکردنی ناوی لیست و کاندیدەکان دەکات ئەمە یەکەم هەڵبژاردنە کە ترسی لای پارتی یەکێتی دروست کردووە و بە زۆر پێیان ئەنجام دەدرێت بەتایبەتی کە یەکەم هەڵبژاردنە بە فشاری کۆمەڵگەی نێودەوڵەتی و سەرپەرشتی کۆمیسیۆنی عراق بەڕێوە دەچێت مەسرور بازانی ڕاگەیاند دەیانەوێت هەنگاوی زیاتر بنێن لە بواری و بەرهێنان و پرۆژەکان لە هەرێمی کوردستاندا هاوکات میدیای یەکێتی بڵاوی کردەوە یەکێتی لە پێناو دابینکردنی ژیانێکی شایستە و باشترکردنی دۆخی گوزەرانی هاوڵاتیان هەوڵی ڕێککەوتنی لەگەڵ لایەنە کوردستانی و عێراقەکانداوە سبەینێ سەرۆکی ئەمریکا دەگاتە ئیسرائیل و تاوتوێی شەڕی غەزە لەگەڵ بەرپرسانی تەل ئەبیب دەکات دواتریش لە عەمان بەشداری لە لوتکەیەک بە بەشداری میسر و ئوردن و فلەستین دەکات لە ڕێگەی تەلەفۆنیشەوە ڕەوشی غەزەی لەگەڵ سەرۆک وەزیرانی عێراق تاوتوێ کرد میدیاکانی ئیسپانیا هەواڵێکی سەیریان بڵاو کردەوە لەسەر پیاوێک کە تا ئێستا دەیان چێشتخانە و خواردنگەی فریو داوە و پارەی خواردنەکەی نەداوە ئەویش لە ڕێگای ئەوەی چۆتە هەر شوێنێک دەم و دەست خواردنێکی بە لەزەت و بەتانی خواردووە و دوای تەواوبوونیشی خۆی کردووە بە بێهۆش و وای نیشانداوە جەڵدە لێی داوە یا فریودەرەکە چیرۆکی سەیرتریشی هەیە دواتر دەیزانم